ڕێستۆرانی سلڤادۆری ئیل رانچۆ مێگۆلینی لە ڕۆژی یەکی ئایاردا ئیشکەرەکانی کەم بوون. ئۆسکار ئامایایی خاوەنکار دەرفەتێکی دا بە کرێکارەکانی بۆ ئەوەی لە شاری ئالنتنی ولایەتی ڤیرجینیا لە ڕێستۆرانتەکە کار بکەن یان بچن بۆ پشتیوانیکردنی کرێکاران و بەشداری بکەن لە خۆپیشاندانی ناڕەزایی دژی ڕێسا و یاساکانی پەنابەری سەرۆک دانەڵد ترامپ. ئەو ڕێسایی کە سەرۆک تیایدا دەڵێت پێویستە بۆ ئاسایشی گشتی. ئامانجی من ئەوە بوو خەڵکێکی زۆر بڕوان لە خۆپیشاندانەکە و پەیامێکی پۆزیتیڤی ئاشتی خوازانە بۆ حکومەت بنێرین و داوا دەکەین کە دەرفەتی کارکردنمان بدەنێت لە کەرامەت و پشتیوانی ئەم وڵاتەشدا خۆمان و خێزانەکانمان بەشدار بین. ئامایە دەڵێت کە کارداریەکەی بە ڕێژەی لە 150دا بەزیوە. چیتر موشتەریەکانی نیان بەهۆی ترسیانەوە لە هەڵمەتەکانی سنوورداشکردنەوە. ئامایە ڤانیشی بەکرێ گرتووە بۆ ئەوەی کرێکارەکانی و هاوڕێی نزیکەکانی خۆی پێبگوازێتەوە بۆ خۆپیشاندانەکەی یەکی ئایاری ناوشاری واشنتن دی سی. سەدان کەس لە دووپۆن سێرکل گرت ببوونەوە بۆ ڕێکخستنی خۆپیشاندان بۆ بەردەم کۆشکی سپی. یەکێک لە خۆپیشاندەرەکان ڤیکتۆر لۆزانۆ پەنابەرێکی یاساییە، بەڵام هەست بە پابەندبوونیشی ئەخلاقی دەکات بۆ پشتیوانیکردنی ئەو کرێکارانەی کە بەڵگەی فەرمیان نییە. خەڵکانێکی زۆرمان گرفتاری ئەم کێشەیەن. ئێمە لێرەین نەک تەنها بۆ کۆچبەرانی لاتینی بەڵکو هەموو ئەو پەنابەرانەی ڕوویان لەم وڵاتە کردووە. نزیکەی 150 کارداری لە ناوچەی واشنتن دی سی داخراون. زۆربەیان ڕێستۆرانتەکان و نووسینگە یاساییەکانن. کارداریەکانی دیکەش پێشنیاری ئەوان کردو بۆ کرێکارەکانیان کە بەشداری لە خۆپیشاندانەکەدا بکەن کرێگرتەی تەواوەتی ڕۆژەکەشان بدەنێ. ماری سۆڵ مەدرید و هەر چوار مناڵەکەی کە 8 ساڵ لەمەوبەر کۆچیان کردووە بۆ ئەمریکا بەهۆی زەبروزەنگی تاقمە چەکدارە چەتەکانە و هەڵهاتوون. ئەو گرین کارتی هەیە، بەڵام جارێکیان زیاتر مابووە لە مۆڵەتی ڤیزاکەی. بەڵام من هەست بە ئازارەکە دەکەم. من ئەزانم خەڵق هەست بە چی دەکات. ئەزانم بە جێهێشتنی ماڵ و حاڵی خۆت چی دەگەیەنێت لەگەڵ ئەو ترسەی کە ڕەنگە پۆلیس بەدواتەوە بێت. بە هوتافی بەڵێ ئێمە دەتوانین بە هەردوو زمانی ئیسپانی و ئینگلیزی خۆپیشاندەران دووپان سێرکڵیان بە ڕێپێوان بەجێهێشت بەرەو کۆشکی سپی.